بەدڵنیاییەوە بەڕای ئێمە کارێکی قورس نییە، بەڵام کارێکی زۆر زۆر ئاسانی ژنیە، بەڵام پلانی دەوێت و کاری دەوێت. ئەوەی کە گرنگگە لەو دۆخی ئێستادا بکرێت تۆ چێ کۆمەڵگەی بە حزبی کردووە، چێ سرجەم دامەزراوەکانی ئەم وڵاتی بە حزبی کردووە، دەبێت تۆ ئەو هێزانە لەکایی دەسەڵات لە هەرمی کوردستان دوور بخەیتەوە. تاوەکو تۆ ئەو هێزانە دوور نەخەیتەوە، تۆ ناتوانانی چارەسەری بنەڕەتی ئەو کێشانە بکەیت. بۆیە باشترین چارەسەر دێمەوە سەر هەمان قسەی جاری پێشوم کە دەبێت ئەو هێزانەی کە وڵاتیان تووشی ئەم شکستە کردووە، کە وڵاتیان بەم دۆخی ئەم ڕۆگەیان دووە، تۆ دووریان بخەیتەوە. ئەوە قۆناغی یەکەمە. ئەجا قۆناغی دووەم هێزی تازە، جوڵانەوەی تازە خەڵک متمانیان پێ بکات، و ئەو جوڵانەوەیە لە ئاس داخوازیەکانی خەڵک بێت و لە ئاس ئاواتەکان و ئومێدەکانی خەڵک بێت، ئەویش بێت وڵاتێک بنیاد بنێت بە دوور لە دەستی حزب، وڵاتێک بنیاد بێت کە هاوڵاتیان تێیدا خۆشگوزەران و خاوەنکار و ژیانێکی شایستە بەخۆیان بژین. و سەبارەت بە پرسیاری ئەو پرسیارەکەی کە پێشوش کردت، ئەگەر کەسێک بپرسێت ئایا جوڵانەوەی نەوەی نوێ ئەگەر بێتە سەر لووتکەی دەسەڵات، ئایا ئەوەی کە هەشە لە دەستی نادا بەدڵنیاییەوە پێم وایە ئەو کەسانی کە ئەو پرسیارانە بکەن تەنها کەسانێکن لە ناو کەسانێکن لەبێت ئەو کەسانە لە ناو جووت حزبی دەسەڵات دابن، چوە خەڵکی بیر و دوید و ڕوئای جوڵانەوەی نەوەی نوێ و سەرکردایەتی نەوەی نوێ دەبینێت چۆنە بە داهاتووی وڵاتەکەیان. ئەگەر لە هەر لە ڕیفراندۆمدا خەڵکی بڕوای بە عقلی جوڵانەوەی نەوەی نوێ، بە عقلی سەرکردەکانی جوڵانەوەی نوێ و خودی شاسوار عەبدولواحید بکرابە، ئێستا تۆ ١٥٠ەکی خاکی وڵاتت لەدەست نەدابوو، ئێستا تۆ بودجێ ئەم وڵاتە لەدەست نەدابوو. بۆیە خەڵک دەبێت بزانێت کە ئەگەر جوڵانەوەی نوێ بێتە سەر لووتکەی دەسەڵات، ئەوە بەدڵنیاییەوە. وڵاتیان لە ئاستێکدایە ئەوە نەخراپە هەر کەسێک حکوم بکە بەلایەنەوە ئاسایە، تەنانەت بینیمان لە خۆپیشاندانەکان بەشێک لە خەڵک هانای بۆ ئابادیە برد، هانای بۆ خەڵکی دیکە برد، بۆی بەهانایانەوە بێت. بۆچی؟ چکە دۆخی ژیان و گوزەرانیان زۆر سەختە، ژیان ینی داهاتی لە بەردەستانێ بتوانێ ژیانی ڕۆژانەی ماڵوم ناڵی پێ بەرێ. ئێستا خەڵک نانی ئێوێ، ئێوە چیتان پێ بۆ ئەوەی ئەم نانە بۆ ئەم خەڵکە بگەڕێتەوە دۆخ و گوزرانی خەڵک من پێشتر ئاماژەم پێ کرد، ینی لە پلانەی یەک ساڵی جوڵانەوەی نەوەی نوێ زۆر بەڕاشکاوی ئەو بەڵێنە دراوە. ئەگەر خەڵکی جوڵانەوەی نەوەی نوێ بکا بە هێزی یەکەم، ئەو بەدڵنیاییەوە بە پشتگیری هێزە نێودەوڵەتیەکان دانوستان لەگەڵ هێزە عێراقیەکان دەکات، و لە ماوەی کەمتر لە یەک ساڵ و لە ماوەی یەک ساڵدا بودجە و موچە و قوتی هاوڵاتیان دەگەڕێنێتەوە و مافەکانی هەرێمی کوردستان دەگەڕێنێتەوە ئێرە.